ئافرەتانی کورد هەموویان شاجوانن. شاجوانی لە هەر بوارێکابێ لە ڕوخسارە، هەیە لە ناوماڵە، هەیە لە شەهادەکەیە، هەیە لە چالاکیەکانە، هەیە لە گفتاریە، هەیە لە پەروەردەکردنیە. بخوایان هیچ ئافرەتێکی ئەم کوردستانە نیە لای من کە شاجوان نەبێت. جا ئێستا مێوەنداری شاهی هەموو کە هەڵگری نازناوی شاجوانی شاجوانانی وەرگرتووە ئێمە کردومانە و لە ستۆدیۆ لەگەڵمانە. شاهی خان بەخێربی، شاجوانی شاجوانان بەخێربی. زۆر سوپاس هاژەییان، زۆر سوپاس دەکەم بۆ سەردانکردن بۆ من بۆ ئەم پرۆگرامە و هیوادارم سوودێکی لێبینن و وازانیاری زیاتر بزانن دەربارەی ئەم بابەتە. خۆشحاڵین. شاهی پێم بڵێ جارێ پرۆسەکە چۆن بوو و ئەو ڕێکخراوە چۆن ینی پرۆسەکە بەڕێوەبەر بە چی مەکانیزمێ بوو دواتریش تۆ چۆن بەشداریت کرد؟ بڵێ. سەرەتا ئەمەوەی بڵێم وەک ئەو قسەی کە تۆ کردت بەڕێزت کردت کە ئەو کاتێک کەوتیان هەستە پەیامەکەت بڵێ یاخود هەر شتێک بڵێ وتم ئەم نازناوە تەنها نازناوێکە. هەموو خاتوونێک شاجوانە بە چاوی مناڵەکانی، هەموو خاتونێک شاجوانە بە چاوی باوکی، هەموو خاتونێک شاجوانە بە چاوی خێزانەکەی لە ئیشەکەی. وەک ئەوەی کە تۆ باست کردووە بزەبت منیش باسم کرد چونکە لە کۆتاییە نازناوێکە من ئەو دەرفەتم بۆ کرا ڕەنگە تۆ ئەو دەرفەتت پێ نەکرابێ. بەڵام بێگومان ئەوە مانای ئەوە نییە کە تۆ جوان نیت یاخود بەو ڕادەیەنیت کە بگەیتە ئەم ئاستا ڕەنگە تۆ ئەگەر لەو پرۆسەیە بوویتە ئەمە بۆ هەموو خاتونێکی کورد یاخود کوردی ژنەبێ بە ڕەنگە تۆ بەشداری بکەی لەم پرۆسەیە و تۆ ببیتەوە ئەگەر تۆ لەوێ بوویتایە لە جیاتی من. بەڵێ ئەو یەکەم شت دووەم شت پرۆسەکە چۆن کرا خۆی لژنەیەک هەیە بێگومان و بە ئۆنلاینە. باشە ڕێکخراوی ئەسەوسەر جیهانیە ڕێکخراوێکە لە لوبنانە خۆی بەڵام لەسەر میدڵ ئیس ئیشەکەن، یعنی لەسەر شەرق لە ئەوسەط ئیشەکەن و جیهانیش باوەڕ پێکراوە ینی پرۆسەی جیهانیەوە. بەڕاستی من برادرێکم کە یەکمان ناسی و بینی کە ڕەفتارم چۆنە و ئەو شتانەی کە من گرنگی پێ ئەدەم لە ڕێگەی هەژمارە کۆمەڵایەتەکانم گرنگی بە چی ئەم وتی تۆ بۆ ئەم پرۆسەیە باشی. بەڵام من ئەو کاتە هیچ زانیاریم دەربارەی ئەو بابەتە نەبوو. زۆربەی برادەرەکانم پێیان شۆک بوو، ینی ئەو ڕۆژێک کە من تەلەفۆنم بۆیان کرد و مەڵا شتێکی وا هەیە هەیە ینی تەواو بووە چونکە من زۆر گرنگیم نەدا بوو بە بابەتەکەم. تەلەفۆنم بۆ برادەرەکان وتم ئەوە شتێکی وا هەیە وتیان چۆن ینی تۆ هەر گرنگی بەم بابەتانە نایەی چۆن ینی ئیتر مەسەلەکە چۆن بوو برادێکم تەلەفۆنی بۆ کردم و هەر هەمان ئەو برادەر بوو وتی تۆ من لەو ڕێکخراوە ئیشەکەم لە بەشی عێراق و هەرێمی کوردستان ئەبینم کە تۆ گونجاوی بۆ ئەم نازناوە. منیش وتم ئاخر من خاتونم، دایکم، ژنم، وامزانم بۆ ئەم پرۆسەیە من ناگونجێم، وابزانم باڵام ناگونجێ چونکە باڵام ئەوانە برز نییە. وتی بەڕاستی وەک ئەو مواسەفاتی کە پێویستە ئەگونجی و پاشداری بکە بۆ نایانی بەڵە وتم وەڵاهی گۆ ئەهێت وتم باش بەشداریەکەم وتم بەس من تۆزێ لەگەڵ مەسلەی ئەزانی ئێمە پێشکەشکارین و پێشتر ینی لە بوارە ئیشم کردو لە بواری میدیا و پەیامەکانی ژم تۆزە تایبەتن ینی لە بواری کۆمەڵایەتین و من ینی هەر لە بواری جوانیە زۆر ئیش ناکەم هەنێ جار گرنگی بۆ بابەتە ئەیەم پێیانم وت وتم مەسلەی یعنی شۆ هەیە شەو عرز و ئەوشتان و ڕۆشتن و هاتن و ئەوانە من ناتوانم بیکەم بەڕاستی وتیان نیە بە ئۆنلاینە و لیژنەیەکە هەڵی ئەبژێرێ و بە تایبەتی ئەم لەقەبە ئەم نازناوە زۆر خەڵکو ئازان پێیان سەیرەکە شاجوانی شاجوانان ینی زۆر کاتە چۆن بیر و باوەڕی خۆتت گونجان لەگەڵ ئەم لەقەبە لەگەڵ ئەم بابەتە لەگەڵ ئەم بابەتە چۆن بیر و باوەڕی خۆم گونجان بینیم کە من زۆر پەیامم هەیە ئەمەوێ بیگەێنم. باشە بەڵام بەڕاستی هەموو کەسێک ڕێگەیەکی ئەوێ تا بتوانێت ئەو پەیامە بگەێنێت. باشە بۆ نمونەت و ئەگەر لە کەناڵێک ئیش بکەیت باشە ئەوە ینی پەیامی خۆیان هەیە ئەبێ تۆ بیگەێنیت بۆ بینەر پەیامی خۆت ناگەێنیت پەیامی ئەو کەناڵە ئەگەێنیت بۆ بینەر. منیش ئەمویست شتێک هەبێ کە من بتوانم پەیامی خۆم ئەو شتانەی کە من ئەتوانم بیکەم بیگەێنیم بۆ بینەر و ئەو دەرفەتە هەر لە خۆیەوە هات بەڕاستی ینی برادرێکم هەیە پێم بە منی وت زۆر ڕێزم بۆ هەیە وتی خەڵک ئەوە نەماندوو بۆ بۆ ئەوی ببێتە شاجوان تۆش هەر ئاوە لە خۆت شاجوان سێرکە ئێستا مەبەستمە بزانم ئایا
لخوتو بلام تو آمان جک بو که پیامه کتاب و بیگینی بلام دو تر هنگا و کانت همو کاتک آمان جم آمان جکم هبو لدوای اویا آمان جکم چی بو آمان جکم او بو که من وکو خاتونه کی میدیا کار در کوتوم وکو خاتونه کی که چالاک لسر سوشیل میدیا لبواری پیوندی کان لبواری تربیتی منالان بونمونه در کوتوم باشه بلام پیامی که تایبتم هبو که دائم هولم ایا بگینم به هموجنه کی کرد به تایبتی هموجنه کی جیهان بلام هیجنی کرد به تایبتی جنی کرد بداخوا اگر یعنی مشغول به بواره کی جیانی بواره کی تری لبیر اچه کارت پیامه که تو چی بوان؟ پیامه که من لوی او بو که تو اتوانی گرنگی به روشن بیری خود بدی گرنگی به منالکانی خود بدی گرنگی به جوانی خود بدی یعنی پیویست نکه که تو بویت خوان مال تواو تو یعنی دست لخود بشوی گرنگی به خود لکلا برزکان او بی که به جوته نخو یعنی از چی؟ مثلا که من نالم بو اوی دایم جوان بی بو اوی لبرچاوی خود دایم للاینی درونی و باش بی وانیا للاینی درونی و باش بی بو اوی که تو بزنانی که توش ما فکرت هیا لجیانا هنه یعنی جن لگل ریزم بو همو یعنی لگل یعن دعانی شی الله والله من ایتر الله بو اوی نگو راوی بو اوات لیهات والله والله ایتر بنالو ایشو تفریع اکومو تا نه تو ما فی خود هی که کاتی خود بو خود هبه تو ما فی خود هی جن اتوانی هموش تک بکم کات تو چون اتوانید کار لسر امبواره بکیت کار لسر امبواره یکم جا من خوم پشان ایم با بتوانم هندم بیم با اوی او ایشه بکم دوم شتیش زور خاتون هیا من براستی زور مبالغم نکرد لپیامه کما پیامه کمو آمان جا کم او بو که هول بم تا بتوانم همو خاتونه که درفتی تاو کرزینی خویندینی بو نکراوا درفتی فیربونی صناعتی که دست نکراوا درفتی کار کردنی بردست نیا من بتوانم او ایشی بو بکم بتوانم اگر لگل هنه لعنی پیوندی دار کاری او بکم که مولم نخولی زمان بو خاتونان دانن یا خود خولی کمپیوتر یا خود اگر کسی یعنی زور لو بواره یا زیرک نیا لکم بواره یا زیرک خولی پیالن برگدوری خولی نینوک چاک کردن از او ایشانه که است زور خلق کاری لسر اکا زور بواری بلاو هیا باشه شهی بسی واکین چون پیراغی امکارانم که بلان پیشترم ابدانم امر خراو آیا پیورکانیان چی بو بو حل بجاردنی کسی پیورکانیان براستی شتی است شتی زور کمدی الیم او بو بوتیان یعنی بگومان ابه جوان به بگومان او شتی هیچ یعنی اویت یعنی دوم شت ابه بالای هبه بگومان ابه کس کسی کی روشن بیر به اوت یعنی بتایبتی لسر ام لقبا یعنی ام نازناوا چونکه ام نازناو بو خاتونه یا کواته ابه کسی کی نازشتر به ابه کسی کی تگشتو تر به ابه زور ترکیزه که لسر بواری روشن بیری به اوی پیش منیش خاتونه که لبواری انوسا نازم بکردی چی پی الان انوسا خانومانی خانومانی خاتونه که کج بو لبواری خانومانی که چون خانومانی او حدیثان کج بو لبواری پیوندیه کن کواته او کسی که ام نازناو ابه لعنی روشن بیری زور باش به و ابي توزي كاريزماي هبه چونك لمرحله كه اكو مرحله كه اواني ترنيه چاوين لازموني پيشو تري تو هيا چاوين بيگو من لازموني پيشو تري من هيا و تيان سي في خود بنيره ايشكاني خود بنيره چيت كردوا چنويني كه خوج منار بيگو من و دوای و تيان پيام ميتو چيا پيام كه خوج منارد دوای سي منافس بون يعني سي توپ تري من اخيره سي باش تري نكان و دوای ماويك سیان لگل کردم متیان دوای 48 ساعت ولامی کوتایت اینت حالا گل جن ده آنیشین هم خلاقی و استرسی گرتی تیان تو هر بو پی که زور با روتین و بسادی گرتی والله از این چی چون که خلاقی استرسی زای لکه لچیا درو سبب لکاتی که شو کبکری و همو خلق پی بزانه و یعنی خلاقی که درو سبب والله چون که شتکه هر بحث نکردم براستی و تم کرا کرا لسر خیر نکراش هیچ کش نیه یعنی کوانتا که کراو است ارککانی شاهی چون قرص به چی زیاکت زور قرص بو ارککان من براسی دیسان که ورجو گرد که ایونت کش کرا باورم نه کرد بم راضیه یعنی بلاو بر بلاو بیتو بلام او کاتی که او بر بلاو بو تن تواو یعنی ارککان زور قرص بو خون پیشتر ارککی کی زور قرص من لسر خون هل گرت بو اویش ارکی او بو که من دایم ناوراکی ویدیو کانم دائم هولم ایا که شتیگ بکم شتیگ پیشکش بکم به هیچ شتیگ نمینم بلام استا هولیم بشه یکی با کوالیتی تر الیم نه استا وصعه که شتیگی تره استا خلق زور یعنی چاوری شتیگن لمن
لبرو بیگمان بشوی کی باشتر لسر ایشی خون بر دوام ابم چونکه ازانم زور استفاده یم بینی و زور خلقی نامم بو انیرن بو وی پین بلن شاهی خان چیپ کم لم بواره من مثلا بس جیانی تایبتی خو یان اکن ابی من هاو کار لم بابته هر هاو کاریان ابا باشا هاو کاری تو بیگمان پیوستی به فاند کبه بیگمان بس سپورتی درونی شبه امر خراوا امشتانا کد و یان تنها بخشینی ناز ناوکه بوتا بخشینی ناز ناوکه او اوان سپانسرو اوشتانم بو ادوزنو بو ایمن بتوانم ام ای شبکم و من ایش براستی یعنی تا اتوانم هولیم چاوری نرک خراو بکم نا چاوری هیچ دزگای بکم هولیم من تا اتوانم بتوانای خوم بتوانم که ام ایشا بره وبم چونکه براستی مادم من ام ناز ناوان بر مادم مایا زور خاتون هیا چاوری شتیکه لمن چاوری کم شتیکی پی پشکش بکم اگر ام ناز ناوام نبردایو بیبم هر امویست شتیکی پی پشکش بکم و انشالله بخد او ام باشه شاهی و کوزاین دایکیت بله باشه بول مولا دایکاتی باشتر که یا خود سر ناپرژیت سر و یا خود مادم شاجوانید لسر و ورگرتو که تو دایکیت ارکه کانت قرص تر به کم ترخم نابید بو او بچکول جوانه والله ناتم است من اما ویا وازم لهمو او ایشانه هینا که من دوامی رسمیم تیا اکرد بو اوی اگم لک چکم بی ازانی دایکاتی ارکی که قرصه او بخوی شاجنیه اگر دایکی او بخوی شاجنیه بزبط ارکی که قرصه دایکاتی و لبر او من وازم لهمو او ایشانه که دوامی رسمی تیایا اوانی تیایا وازم لیه هینا بو اوی گرنگی تاو با او بیم و اروم اکوی لگل خوم ای بم تقریبا استاز زور بی میتینگ کانا لگل او اکم یعنی او کسی که میتینگ ام لگل اکا ترینی پی اکی لست او بای دواتم الله یعنی خوی ازانه تا پیوی سناگا پی بلایم ازانه که چکش ام لگل میا و توزه مشوش ام اکا اشالله بی اکو سر او ارکه هر امینه یعنی او ازانه چی او ارکه هیچ علاقی به مسئله شاجوانی و افشتانه نید دایک هر دایکا اگر چند کاتیجی یعنی چند پیش کوی هر دایک امینه یعنی تمام درش بن دو پیام چیه لیرا دو پیام اویه که بتوانم هیوادارم بتوانم که او پیامی که من پیش کشم کردو که نصیبم همو خلق بینی بیکم بتوانم همو خاتونیک بتوانه بکم که قدرتی هبه پیش بخوی ببسته بتوانی ارککانی خوی لگل خوی بکا و لگل کوملگا خوی پیش کوملگا سرکوتو بی خوش حال باشی به هیوام همیشه بشا جوانی بمنی تو لکر و چلکی کنتا زور سپاس هاجه گیم زور خوش حال من به هبونم امرو لیره و زور سپاسی کوریستان میستو شوارکم زور سپاس